وەک هەموو کات و وەک هەموو دەستپێکێک بە ناوی خوای گەورە قوتابیانی ئەزیز و خۆشەویست سڵاو و ڕەحمەتی خودای گەورە بڕژێ بەسەرتان. مامۆستا ئیسماعیل سەباحم، پسپۆڕی زمان و ئەدەبی کوردی پۆلی 12 ئامادەیی. ئەمڕۆکە لە خزمەتتان بۆ ڕوونکردنەوەی چوارەم بابەت لە بابەتەکانی وەرزی یەکەمی ڕێزمانی کوردی پۆلی 12 ئامادەیی کە لە چوارەم شێواز دەگەمەوە خزمەتتان، ئەویش بە ناوی شێوازی مەرجی یاخود ڕستەی ئاوێتەی مەرجی. قوتابیانی بەڕێز، ئەم بابەتە بابەتێکی یەکجار یەکجار ئاسانە. ئاسانەکەی لۆی داهێ کە تو لە پۆلی 10 هەروەها لە پۆلی 11 خوێندوتە بە ناوی ڕستەی ئاوێتە. هینمەوە بیری جەنابت کە ڕستەی ئاوێتە چ بوو؟ ئەمە دەمانگوت شاڕستە و پاڕستە. لێرەدا تۆزێک مسەقەف بووین، update ی نوێیان لە بواتی update ی 2026. ناوەکانیان دەبێتە ڕستەی وەڵامی مەرج و ڕستەی کاری مەرج. تۆزێک بە مسەقەفی بە خانەدانی خۆیان پیشاندان دەنە هەر شاڕستە و پاڕستەکانە. قوتابیانی بەڕێز، دێن بزانین ئایا ڕستەی مەرجی چییە؟ دەڵێن ڕستەی مەرجی ئەو ڕستەیە کە کارێک دەکاتە مەرج بۆ ڕوودانی کارێکی دیکە. واتا چی؟ واتە لە ڕستەی مەرجدا ئەمە دوو ڕستەمان هەیە. لە ڕستەی مەرجدا، ڕستەی شێواز مەرجی، دوو ڕستەمان هەیە. ئەو دوو ڕستەیە چییە؟ ئەو دوو ڕستەیە بریتی لەوەی کە بەهۆی ئامرازێکی لێکدەری مەرجیەوە لێکدراون. کاری ڕوودانی ڕستەیەک بەندە بە ڕوودانی ڕستەیەکی دیکەوە، واتە هەتا کاری ڕستەکەی یەکەم ڕوونەدا، ڕستەکەی دووەم کارەکەی ڕووناداتن. بۆ نمونە قوتابیانی بەڕێز، دەڵێن کەی نەورۆز هات ئاگری خۆشی هەڵدەکەین. تەمەشا بکە، ئەمە ئەوە لەچەند ڕستەی پێکهاتە. دەڵێن کەی نەورۆز هات، ئەوە ڕستەی یەکەم. ئاگری خۆشی هەڵدەکەین، ئەوە ڕستەی دووەم. تەمەشا دەکەین دوو ڕستەمان هەیە، بەهۆی فارزەوە دراونەتە پاڵ یەکتری و ئامرازی لێکدەری مەرجیمان تێدا بەکار هێناوە. لێرەدا ئەو دوو ڕستەیە بەیەکەوە، کەی نەورۆز هات ئاگری خۆش هەڵدەکەین، هەردووکی پێکەوە پێی دەوترێت ڕستەی مەرجی، لەبەرەوەی لە دوو ڕستە پێکهاتیە. هەروەها تایبەتمەندی پێناسەکەی تێدا هەیە کە لەسەرەوە باسمان کرد. کام تایبەتمەندی؟ دەڵێ کەی نەورۆز هات ئاگری خۆش هەڵدەکەین، واتە ڕوودانی کاری شاڕستەکە بەندە بە ڕوودانی کاری پاڕستەکە. هەتاکو کاری پاڕستەکە ڕوونەدا، کاری شاڕستەکە ڕووناداتن. کەین ئاگری خۆشی هەڵدەکەین؟ کە نەورۆز هات، واتە هەتاوەکو نەورۆز نیەتن ئەمە ئاگری خۆشی هەڵناکەین. بۆ لێرەدا ڕوودانی کارێکمان بەند کرد، بەستاوە بە ڕوودانی کارێکی دیکە. لێرەدا ئەم شێوازی ڕستەیە پێی دەوترێت ڕستەی شێوازی مەرجی. لێرەدا قوتابیانی بەڕێز، بەو نوعەی ئەتوو دەزانی کە ئەو ڕستەی بریتیە لە ڕستەیەک کە لە شێوازی مەرجیدایە. جا قوتابیانی بەڕێز، ڕستە لە شێوازی مەرجیدا دوو بەشە، واتە دوو جۆری ڕستەمان هەیە. یەکەمینیان ڕستەی وەڵامی مەرج، دووەمینیان ڕستەی کاری مەرج کە پێشتر بە شاڕستە و بە پاڕستە خوێندوتە. ڕستەی وەڵامی مەرج چیە؟ دەڵێ ڕستەیەکی سەرەکیە، لەبیر مەکە، ڕستەیەکی سەرەکیە. ڕوودان و ئەنجامگەیاندنی ئەم ڕستەیە بەستراوەتەوە بە ڕوودانی ڕستەی کاری مەرج، هەروەها بە تەنیا واتای هەیە. ڕستەی کاری مەرج چیە؟ دەڵێ ڕوودان و بەئەنجامگەیاندنی ئەم ڕستەیە مەرجە بۆ ڕوودانی ڕستەی وەڵامی مەرج. واتا چی؟ واتا ڕستەی کاری مەرج بە تەنیا واتای تەواوی نییە. ڕستەی وەڵامی مەرج بۆی دەناسین قوتابیانی بەڕێز، ڕستەکە بە تەنیا واتا دەدات بەدەستەوە و هەروەها ئامرازی لێکدەری لەگەڵدا نییە، بۆ منە کەی، ئەگەر، ئەو ئامرازانەی لەگەڵدا بەکار نایەتن. بەڵام ڕستەی کاری مەرج بۆی دەناسینەوە، ڕستەکە بە تەنیا واتا نادا بەدەستەوە. ئەوە خاڵی یەکەمە. خاڵی دووەم، ڕستەکە ئامرازی لێکدەری لەگەڵدا بەکاردێتن. کام ئامرازی لێکدەر؟ ئامرازی لێکدەری کا، کو، ئەگەر، گەر، تا، هەتا، کەی، ئەو هەتا دوایی، ئەو ئامرازانەی لەگەڵدا بەکاردێتن. بۆ نمونە دەڵێ ئەگەر چویت بۆ بازار گۆڤارێکم بۆ بکڕە. جار یەکەم شت ئەوە تەمەشا دەکەین لە دوو ڕستە پێکهاتیە. ئەگەر چویت بۆ بازار ئەوە ڕستەی یەکەمینە، گۆڤارێکم بۆ بکڕە ئەوە ڕستەی دووەمینە. دوو ڕستەمان هەیە بەهۆی ئامرازی لێکدەری مەرجیوە لێکدراون و فارزە لە نێوانیان دانرایە. کەواتە ئەگەر چیت بۆ بازار گۆڤارێکم بۆ بکڕە بریتیە لە ڕستەی شێوازی مەرجی. ئەوە خاڵ یەکەم. پاشان دیاری دەکەم زام کامیان ڕستەی وەڵامی مەرجە، کامیان ڕستەی وەڵام کاری مەرجە. دەڵێ ئەگەر چیت بۆ بازار گۆڤارێکم بۆ بکڕە. تەمەشا بکە، ئەگەر چیت بۆ بازار، ئێ ئەگەر چیت بۆ بازار چ؟ ئەها بە تەنیا واتا نادە بەدەستەوە. کەواتە ئەوە ڕستەی چیە؟ ڕستەی کاری مەرجە. و هەروەها ئامرازی لێکدەری لەگەڵدا بەکارهاتووە، ئامرازی لێکدەری لەگەڵدا بەکارهاتووە. بۆیە ئەگەر چیت بۆ بازار دەبێتە ڕستەی کاری مەرج. گۆڤارێکم بۆ بکڕە بە تەنیا واتا دا بەدەستەوە و هەروەها ئامرازی لێکدەری لەگەڵدا بەکار نهاتووە، بۆیە دەبێتە چی؟ دەبێتە ڕستەی وەڵامی مەرج. دەگەڕێینەوە ڕستەکەی سەرەتا قوتابیانی بەڕێز. دەڵێ کەی نەورۆز هات ئاگری خۆشی هەڵدەکەین. تەمەشا کە کامیان ڕستەی وەڵامی مەرجە، کامیان ڕستەی کاری مەرجە. دەڵێ کەی نەورۆز هات، ئێ کەی نەورۆز هات چ؟ بە تەنیا واتا نادە بەدەستەوە و هەروە ئامرازی لێکدەری مەرجی لەگەڵدا بەکارهاتووە. کەواتە ئەویان چییە؟ کەی نەورۆز هات بریتیە لە چی؟ ڕستەی کاری مەرج. ئاگری خۆشی هەڵدەکەین، ئاگری خۆشی هەڵدەکەین بریتیە لە چی؟ ڕستەی وەڵامی مەرج. چۆن بزانین ڕستەی وەڵامی مەرجە؟ مامۆستا بە دوو تێبینی. تێبینی یەکەم بە تەنیا واتا دا بەدەستەوە. تێبینی دووەم ئامرازی لێکدەری کە، کو، چونکە، تا، هەتا، ئەگەری لەگەڵدا بەکار نەهاتووە. کەواتە بەو شێوەیە ڕستەی وەڵامی مەرج و کاری مەرج لە یەکتری جودا دەکەینەوە. قوتابیان تێبینیەکمان هەیە. دەڵێ ئامرازە لێکدەرە مەرجیەکان بریتیە لە چی؟ بریتیە لە کە، کو، ئەگەر، گەر، تا، هەتا، کەی. ئەوانە چیان پێ دەوترێ؟ ئەوانە پێیان دەوترێ ئامرازی لێکدەری مەرجی، واتە لە دروستکردنی ڕستەی شێوازی مەرجی بەکار دەهێنرێ. پرسیارێکمان هەیە دەڵێ لە ڕستەی ئەگەر ئێوە زیرەک بن دیاریتان بۆ دەهێنم. وشەی ئەگەر چییە؟ تەمەشا دەکەی قوتابیان، دەڵێ ئەگەر ئێوە زیرەک بن دیاریتان بۆ دەهێنم. واتە کارێکی کردۆتە مەرج بۆ ڕوودانی کارێکی دیکە. دیاریەکە ناهێنێت هەتاوەکو قوتابیەکان زیرەک نەبن. هەتاوەکو قوتابیەکان زیرەک نەبن دیارەکە ناهێنێت. کەواتە ئەو ڕستەیە هەمووی پێی دەوترێت ڕستەی شێوازی مەرجی. ئەگەر ئێوە زیرەک بن ڕستەی کاری مەرجە، دیاریتان بۆ دەهێنم ڕستەی وڵامی مەرجە. جا پرسیارەکە ئەوەی دەڵێ وشەی ئەگەر چییە؟ تەمەشا دەکەی ڕستەکە لە شێوازی مەرجە، کەواتە پێی دەوترێت چی؟ پێی دەوترێت ئامرازی لێکدەری مەرجی. ئەوە بەو شێوەیە لە بۆت دێتەوە. کەواتە ئەگەر ئیمتیحان لە بۆت هیناوە گوتی وشەی تا چییە؟ ئەڵێ تا باران نەبارێت کانیاوەکان نابژێنەوە، دەڵێ مامۆستا تا بریتیە لە ئامرازی لێکدەری مەرجی. ئەوە تێبینی یەکەم. تێبینی دووەم قوتابیانی بەڕێز دەڵێ لە ڕستەی مەرجیدا سێ شێوازی کار دەبینرێت، ئەوانیش چییە؟ ڕاگەیاندن، دانانی و هەروەها داخوازی. ئەمە یانی چ؟ ئەمەش واتە ڕستەی مەرجی ڕێژەی تایبەت بە خۆی نییە، بەڵکو سێ ڕێژەکەی تر بەکاردێنێت، بەڵام لە شێوەی چیدا؟ لە شێوەی مەرجیدا. قوتابیان ئەمە چیمان پێ دەڵێ؟ دەڵێ لە ڕستەی شێوازی مەرجیدا سێ شێوازی کارمان هەیە، ڕاگەیاندن، دانانی، داخوازی. ئەو سێ بابەتە یەکەم خوێندمان لێرەدا بەکاریان دەهێنینەوە. یانی چ؟ یانی لە شێوازی مەرجیدا ئەمە ڕێژەیەکی تایبەت بە خۆی نیتمە، بەڵکو لە سێ شێوازەکەی دیکەوە ڕستەی شێوازی مەرجی دروست دەکەین. ڕێژە واتا چی؟ ڕێژە واتا یاسا. ئەها بۆ نمونە لە ڕاگەیاندنی دەمانگوت ڕابردووی دووری ڕاگەیاندن بە دەستووری قەدی چاوگ کۆبوو دروست دەکرێت. قەدی چاوگ کۆبوو ئەو بریتیە لە ڕێژە، بریتیە لە دەستوور. باشە ڕێژەکمان هەبوو لە دروستکردنی ڕابردووی دوور. دوور ڕابردووی دووری ڕاگەیاندن. ئەو جارە هاتنە سەر دانانی دەمانگوت ب ڕێژەکار جێناوی لکاوی کۆمەڵەی سێیەم دەستووری دروستکردنی ڕانەبردووی دانانیە. ئەها ئەو ڕێژەیەمان هەبوو، ئەو یاسایەمان هەبوو لەوەی ڕانەبردووی پێ دروست کەین. کەواتە دانانیش ڕێژەی تایبەت بە خۆی هەبوو. هاتینە سەر داخوازی گوتمان ب ڕێژەکار جێناوی لکاوی کۆمەڵەی چوارەم کە لەگەڵ دانانی ڕانەبردووی دانانی وەکو تەنها لە کۆمەڵەکان جیاوازن، ئەویش کۆمەڵەی سێیەم بەکاردێت لە دانانی، لە ڕانەبردووەکەی کۆمەڵەی چوارەم بەکاردێتن لە داخوازی، تەنها کۆمەڵە جێناوە لکاوەکانیان جیاوازە. لێندەر دەمانگۆ ڕێژەی داخواز بە دەستوری بێ ڕێژەکان جێناوی لکاوی کۆمەڵەی چوارەم دروست دەکرێتن. کەواتە لە داخوازیش ڕێژەیەکمان هەبوو، یاسایەکمان هەبوو، بەڵام تەماشای کە لە شێوازی مەرجی باس یاسامان کرد گوتمان ئەوە کۆ ئەوە شێوازی مەرجی لێ دروست دەکرێت، نەخێر ئەو یاسایمان باس نەکردیە. لەبەر چ؟ لەبەر ئەوەی شێوازی مەرجی ڕێژەی تایبەت بە خۆی نییە، یاسای تایبەت بە خۆی نییە، بەڵکو لە سێ شێوازەکەی دەروانەکانی ڕابردووە دروست دەکرێتن، لە شێوازی مەرجیدا بەکاردەهێنرێت. تەواو کەواتە دەڵێن ڕستەی مەرجی یاخود شێوازی مەرجی ڕێژەی تایبەت بە خۆی نییە. جارێک لە وزاری هاتبووە دەگوت چی؟ دەگوت کام لەم شێوازانە ڕێژەی تایبەت بە خۆی نییە، واتە یاسای تایبەت بە خۆی نییە، ئایا داخوازیە، دانانیە یان ڕاگەیاندنی یان مەرجیە؟ ئەمەش دەڵێن شێوازی مەرجی ڕێژەی تایبەت بە خۆی نییە، بەڵکو لە سێ شێوازەکەی دیکەوە کە ڕاگەیاندن و دانانی داخوازیە دروست دەکرێتن. تێبینی سێمی ناو قوتابیانی ئەزیز دەڵێت لە ڕستەی وەڵامی مەرج ئاگدار بە، ها ڕستەی وەڵامی مەرج گوتمان شێواز مەرجی دوو دەکرێتە دوو ڕستە، وەڵامی مەرج و کاری مەرج. ئەز لێرەدا باسی وەڵامی مەرج دەکەین. دەڵێت لە ڕستەی وەڵامی مەرج دوو شێوازی کار هەیە، ئەویش داخوازی و ڕاگەیاندنە. بەڵام لە ڕستەی کاری مەرج دیسانەوە دوو شێوازی کارمان هەیە، بەڵام کارەکان چییە؟ لە شێوازی ڕاگەیاندنین یان لە شێوازی دانانینە. تەماشا دەکەین کاتێک کە ڕستەیەکمان هەبوو، ڕستەکە ڕستەی وەڵامی مەرج بوو، شەرتە ئەو کارێکە لە ڕستەی وەڵامی مەرجەکە بەکارهاتووە یان ڕاگەیاندن بیتن یان داخوازی بیتن، یان دەبێ ڕاگەیاندن بین یان داخوازی، واتە بە هیچ شێوەک لە ڕستەی وەڵامی مەرج کار لە شێوازی دانانی بەکار نایەتن. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم دەڵێ بەڵام لە ڕستەی کاری مەرج ئەو شێوازانەی کە بەکاردێ یان ڕاگەیاندنە یان دانانیە. واتە کاتێک ڕستەیەکمان هەبوو ڕستەکە کاری مەرج بوو، ڕستەی کاری مەرج بوو، ئەو کارێک کە لەو ڕستەی بەکارهاتیە یان لە شێوازی ڕاگەیاندنە یان لە شێوازی دانانیە. تاو کاچ خۆم ئەوە تێبینیەکەمانە. باشە لە وزاری هینابەوە دەل لە ڕستەی ئاوێتەی مەرجی، ڕستەی کاری مەرج لە چ شێوازێکدا دەبێتن؟ کاتێک ئەمە ڕستەکەمان کاری مەرجە، ئەو کارانەی کە لەو ڕستەی کاری مەرج بەکاردێن لە چ شێوازێکدا دەبی؟ ئایا داخوازی و دانانیە، داخوازی و ڕاگەیاندنە، یان ڕاگەیاندن و دانانیە، یان بە تەنیا دانانیە؟ دەڵێ مامۆستا مادەم کاری مەرجە، کاری مەرج یان ڕاگەیاندنە یانیش دانانیە. ئەو جارە دەڵێ لە ڕستەی ئاوێتەی مەرجدا ڕستەی وەڵامی مەرج لە چ شێوازێکدا دەبێ؟ داخوازی و دانانی، داخوازی و ڕاگەیاندن، ڕاگەیاندن و دانانی یاخود بە تەنیا دانانی؟ دەڵێ مامۆستا مادەم داوای وەڵامی مەرج دەکا، داخوازی و ڕاگەیاندن دەبێتە وەڵامی ڕاست و دروست. با ڕێگەکە پێ بڵێم. ئەو ڕێگەیە لە بۆ گەنجەکانمانە. دەڵێ چی؟ دەڵێ کابرا دەچێتە داخوازی هەتاوەکو وەڵامەکەی پێ ڕابگەینن. کابرا دەچێتە داخوازی هەتاوەکو وەڵامەکەی پێ ڕابگەین. ئەوە یانی چی؟ یانی ڕستەی وەڵامی مەرج لە داخوازی و ڕاگەیاندن پێک دێت. ئەتو ئەوەی بزانی ئەوەکەی دیکە بە ئەکیدی دەزانی. ئەوە تێبینی سێیەمینیان بوو. چوارەم تێبینی قوتابیانی ئەزیز دەڵێ ڕێژەی ڕاگەیاندن هاوبەش لە نێوان کاری مەرج و وەڵامی مەرج. تەماشای بکە. ئەمە دەڵێن لە وەڵامی مەرج دوو شێوازی کار هەیە، لە کاری مەرجیش دوو شێوازی کار هەیە. هی وەڵامی مەرج داخوازی و ڕاگەیاندنە، هی کاری مەرج ڕاگەیاندن و دانانیە. چەند شێواز هاوبەشن لە نێوان وەڵامی مەرج و کاری مەرجەکە، تەماشا دەکەی ڕاگەیاندن هەم لە وەڵامی مەرج بەکاردێ هەم لە کاری مەرج بەکاردێ. کەواتە شێوازی ڕاگەیاندن هاوبەشە لە نێوان ڕستەی وەڵامی مەرج و ڕستەی کاری مەرجیدا. پرسیارێکمان هەیە لە وزاری هاتبووە دەگۆ کام شێواز هاوبەشە لە نێوان ڕستەی وڵامی مەرج و ڕستەی کاری مەرج؟ ئەمەش دەڵێ مامۆستا شێوازی ڕاگەیاندن هاوبەشە لە نێوان ڕستەی وڵامی مەرج و ڕستەی کاری مەرجدا. ئەو چەند نمونەم لە بۆ ئێوەی بەڕێز هێناوە هەتاوەکو ڕستەی وڵامی مەرج و کاری مەرجەکان دیاری بکەین. تەماشاکە دەڵێ وانەکەت بخوێنە تا نمرەی بەرز بەدەست بهێنی. چەند ڕستەی وڵامی مەرجە، کامیان ڕستەی کاری مەرجە؟ وانەکەت بخوێنە بە تەنیا واتای هەیە، ئامرازی لێکدەر لەگەڵدا بەکار نەهاتووە، کەواتە وانەکەت بخوێنە چیە؟ ڕستەی وەڵامی مەرجە. ڕستەی وەڵامی مەرجە لەبەر ئامرازی لێکدەر لەگەڵدا بەکار نهاتی، ئەو یەک بە تەنیا واتای هەیە. بەڵام تا نمرەی بەرز بەدەست بهێنیت، ها لەبەر ئامرازی لێکدەری مەرجی تای لەگەڵدا بەکار هاتیە، ئێ تا نمرەی بەرز بەدەست بهێنیت چی؟ تا نمرەی بەرز بەدەست بهێنیت دە تەواوکەرەکەم پێ بلێ، ئێ دە ئێ دە پێم برێ، تەواوکەرەکەی نییە. وانەکەت بخوێنە تا نمرەی بەرز بەدەست بهێنی. کات لێردا ئەو ڕستەیە هەمووی پێکەوە ڕستەکە لە شێوازی مەرجیدایە، تا نمرەی بەرز بەرز بهێن دەبتە ڕستەی کاری مەرج. ئەگەر خۆت داپۆشی بە نەخۆش نەدەکەوتیت. تەمەشای بکە چەند ڕستەمان هەیە؟ دوو. ئەگەر خۆت داپۆشی بە ئەوە یەک، نەخۆش نەدەکەوتیت ئەوە دوو. لە کامیان ئامرازی لێکدەردا بەکارهاتووە؟ دەڵێ ئەگەر خۆت داپۆشی بە، کەواتە ئەوە چییە؟ ئەوە ڕستەی کاری مەرجە. نەخۆش نەدەکەوتیت وەڵامی مەرجە. تەواو لەبەر ئەوەی بە تەنیا واتای هەیە، هەروەها ئامرازی لێکدەری لەگەڵدا بەکار نهاتووە. کە دەرچوویت دیاریت بۆ دەکڕم. ئەها کڕینی دیارەکەی کاتێک ئەنجامدا ئەگەر دەرچی، کەواتە دەرچوونەکەی کردوتە بەرز بۆ ڕوودانی کاری کڕینی دیاریەکە. ئەو ڕستەی هەمووی پێکەوە کە دەرچوو دیاریت بۆ دەکڕم پێی دەوترێت ڕستەی شێوازی مەرجی. کامیان ڕستەی وەڵامی مەرجە، کامیان ڕستەی کاری مەرجە؟ دەڵێ مامۆستا کە دەرچوویت، ئێ کە دەرچوویت چ؟ بە تەنیا واتا نادا بەدەستەوە، کەواتە ئەوە ڕستەی چیە؟ ڕستەی کاری مەرجە، هەروەها ئامرازی لێکدەری مەرجی کەی لەگەڵدا بەکار هاتیە. دیاریت بۆ دەکڕم ڕستەی وەڵامی مەرجە. تا قوتابیان ئەزیز بەو شێوەیە ڕستەکان دەستنیشان دەکەین. تایبەتمەندی ئەو بابەتی قوتابیان ئەوەیە لەگەڵ بابەتەکانی دیکە، هەم بابەتەکانی پێشی خۆی هەم بابەتەکانی دوای خۆی لە جێناولیکاوەکان، بە تایبەتی لە جێناولیکاوەکان وەکو بکەر و بەرکار و تەواوکەری بیارد وەکو دیارخەر یانش وەکو ئەو سارباو جێناولیکاو، یاخوش لە بابەتەکانی هاوڵکار لە ڕووی ڕۆنان یان هاوڵناو لە ڕووی ڕۆنان کە لە وەرزی دووەم دەیخینن، یەکەم بابەت و دووەم بابەتی وەرزی دووەمە، شێوازی مەرجی لەگەڵ ئەو بابەتانە تێکەڵا دەکرێت، ئەو ڕستەی لێ دەهێنرێتەوە یاخود پرسیار لێ دەهێنرێتەوە. ئێستا هەندێک لە مەرجەکان و یاخود هەندێک لە شێوازەکانی هاتنەوەی پرسیار لەو بابەتەی باس دەکەین. بۆ نمونە ئەو پرسیارمان هەیە لە ڕستەی کانیاوەکان نابوژێنەوە تا باران نەبارێت، کاری وەڵامی مەرج لە چ شێوازێکدایە؟ کامیان کاری وەڵامی مەرجە؟ کانیاوەکان نابوژێنەوە تا باران نەبارێت، وەڵامی مەرج واتە بە تەنیا واتە هیچ ئامراز لێکدەر لەگەڵدا بەکار نهاتیە، ئەوە کانیاوەکان نابوژێنەوە. تەماشا دەکەین دەڵێ چی؟ دەڵێ کاری ئەو ڕستەیەی لە چ شێوازێکدایە؟ نابوژێنەوە. ئەها بەس نەرێکرایە، بە نا نەرێکرایە. مادەم بە نا نەرێکرایە کەواتە ئەو ڕانەبردووی چیە؟ ڕانەبردووی ڕاگەیاندنە. وەڵامی بی وەڵامی ڕاست و دروستە. تەماشای کرد. پرسیار هەشتەم دەڵێ لە ڕستەی ئەگەر باش تێبکۆشن بە ئاوا دەگەن. ڕستەی کاری مەرج لە چ شێوازێکدایە؟ چیان کاری مەرجە؟ ئەگەر باش تێبکۆشن. ئەو ڕستەی کاری مەرجم دەستنیشان کرد. دەلێ ڕستەی کاری مەرج لە چ شێوازێکدایە؟ ئەو کارێک کە لێردا بەکارهاتیە چ شێوازێکە؟ تێبکۆشن. بەڵام مامۆستا تێبکۆشن داخوازیە، بەس نا بە وردە بە لەبیر مەکە گوتمان ڕستەی کاری مەرج کارەکەی یان ڕاگەیاندنە یان دانانیە. ئێ باشە تێبکۆشن ئا نیشانە بئی لەگەڵدا بەکارهاتیە، کەواتە ئەوە نابی ڕابردوو بە هیچ شێوە. ئەی دەبی چ بی؟ دەبی ڕانەبردووی چ بی؟ ڕانەبردووی دانانی بی. ئەدی لۆ داخوازی نەبوو؟ ئێ مامۆستا ئەتو بەمەت گۆ گۆتت ڕستەی کاری مەرج یان دانانیە یان ڕاگەاندنە. ئەوە لێرەدا ڕاگەاندن نیە، کەواتە مادەم ڕاگەاندن نیە دەبی دانانی بی، ڕانەبردووی دانانیە. ئا دەرێ ئەگەر دوو سپەی باش تێبکۆشن، مادەم دوو سپەی لەگەڵدا گونجا کەواتە تێبکۆشن بریتە لە ڕانەبردووی دانانی. پرسیارە شتێکە قوتابیان دەلێ کەی بایەخ بە پیشەسازی بدرێت وڵات پێش دەکەوێت؟ دەلێ کاری ڕستەی وەڵامی مەرج بکەینە چی؟ بکەینە نەرێ. کامیان وەڵامی مەرجە؟ کەی بایەخ بە پیشەسازی بدرێت وڵات پێش دەکەوێت؟ ئەویان وڵات پێش دەکەوێت بریتە لە ڕستەی وەڵامی مەرج، لەبەر ئەوەی ئامرازی لێکدەری لەگەڵدا بەکار نهاتیە، هەروەها بە تەنیا واتا هەیە. ئەو ڕستەی بکەینە نەرێ وڵات پێش دەکەوێت، وڵات پێش ناکەوێت. نایەکە دێتە شوێنی چی؟ نایەکە دێتە شوێنی دەی. کەواتە کام وەڵام ڕاستە؟ وەڵامی دی وەڵامی ڕاست و دروستە. کەی قوتابیان بخوێن نمرەی بەرز دەهێنن؟ ڕستەی کاری مەرج لەسەر ڕێژێکدایە، ئەوە ڕستەی کاری مەرجە. پێ قوتابیان بخوێنن دەڵێ کارێک لەسەر ڕێژێکدایە بخوێنن، لەبەر ئەوەی ڕستەکە کاری مەرجە. دەڵێ مامۆستا لە شێوازی داخوازیە؟ نا. بڵێ مامۆستا لە شێوازی ڕانەبردووە، هەروەها ڕانەبردووی دانانیە، بخوێنن ڕانەبردووی دانانیە لەم ڕستەی کاری مەرجەدا. ئەوجا دەکرێ بۆ شێش لە بێتەوە بڵێ لە کام ڕستەی کاری مەرج کارەکە ڕێژەی ڕابردوو نزیکی ڕاگەیاندنە ئەو مەرجەکەم کاری ڕستەی وەڵامی مەرج لە شێوازی داخوازیدایە. دەبی کاری مەرجەکە ڕابردوو نزیک بی، وەڵامی مەرجەکە داخوازی بی. باش. کەی دارەکانت ئاودا؟ ئەوە کاری مەرجە. لە چاوگی ئاودان هاتیە، نونەکەم لێ لادا، کەواتە ئاودا ڕابردوو نزیکە، ئەو مەرجی یەکەمی تێدایە. مەرجی دووەم دەوێ، دەڵێ چی؟ دەڵێ وەڵامی مەرجەکە دەبی داخوازی بی. باسەکە فێنک دەبێتەوە، داخوازی فێنک دەبێتەوە، نەخێر ڕانەبردووە، کەواتە وەڵامی ئەی هەڵەیە. ئەگەر دارەکە ببڕیەوە زیان بە ژینگە دەگات. ئەها ببڕیەوە ڕانەبردووی دانانیە، ئەمە دوای ڕابردوو نزیکی ڕاگەیاندن دەکەین، ئەوەش غەڵەتە. مەرج دووەمیش تێدا نییە، زیان بە ژینگە دەگات، ئەوە ڕانەبردووی ڕاگەیاندنە، هەر تێدا نییە ئەوەیە. سێیەمینیان دەڵێ گەر ئێوە ئامادە بووبان، ها ئامادە بووبان وانەکەمان دەخوێند. ئامادە بووبان چییە؟ گەر ئێوە ئامادە بووبان، ئەوە ڕستەی کاری مەرجە. ئامادە بووبان ڕابردووی نزیکی دانانیە. ئەمە چمان دەوێ؟ ڕابردووی نزیکی ڕاگەیاندن. کەواتە وەڵامی سیش هەڵەیە. مەرجی دووەمیش تێدا نییە تەبعەن، لەبەرەی دەخوێن ڕابردووی بەردەوامی ڕاگەیاندنە. دێنە سەر وەڵامی دی، دەڵێ کەی بوویت بە ئەندازیار گوندەکان ئاوەدان کەوە. باش کاری مەرج کامەیە؟ ئەوە کەی بوویت بە ئەندازیار بوویت. لە چ چاوگەشی هاتیە؟ لە چاوگی بوون. ئەو بووە، ئەو ڕابردوو نزیکە. هیتەکە چییە؟ هیتەکە جێناوی لکاوە. باشە جێناوی لکاوە، هەروەها ئەرکیشی چییە؟ ئەرکیشی نیهادە. باش تەماشا دەکەم بووەکە ڕابردوو نزیکی ڕاگەیاندنە، ئەو مەرجی یەکەمی تێدا هەیە، کەواتە ئەو مەرجی یەکەم دەڵێ گوندەکان ئاوەدانکەوە، ئەوە ڕستەی وڵامی مەرج، گوندەکان ئاوەدانکەوە. ئاوەدانکەوە لە چ ڕێژەیەکدایە؟ بزانە تەماشا بە چ دەکرێتە نەرێ، ئاوەدانکەوە، ئاوەدان مەکەوە. مادەم بەمەی نەر دەکرێت کەواتە ئاوەدانکەوە لە شێوازی داخوازیدایە و مەرجی دووەمیش تێدا جێبەجێ دەبی، بۆیە وەڵامی دی دەبێتە وەڵامی ڕاست و دروست بۆ ئەم پرسیارەیان. هەروەها قوتابیانی بەڕێز دەکرێت لەگەڵ بابەتەکانی وەرزی دووەمیش تێکەڵاو بکرێتن، بەڵام لەبەر ئەوەی زارە وەرزی دووەم نەخیندرایە پرسیارەکانمان لە بابەتەکانی وەرزی دووەم دانایە. ئەوە مەلزەمەکەیە، کۆمەڵێک پرسیاری هەڵبژاردنی تێدا هەیە، لە دوای پرسیارەکان وەڵامی نمونەی دانرایە، دەتوانن سوودیان لێوەربگرن. هەروەها پرسیارەکانی بەرایی و وزاری خولی یەکەمیشی تێدا هی 2024 25 بۆ ئەو پرسیارەمان هەیە ئەو ساڵ لە 2024 25 خولی یەکەم هاتبووە. دەیگۆ کارەکانی ڕستەی کە نامامەکان تێر ئاو بوون ئاوەکە بگرنەوە لەسەر ڕێژەیەکدان. تەماشا قوتابیان تێر ئاو بوون لەگەڵ بگرنەوە، تەماشا بکە تێر ئاو بوون چی قوتابیان؟ تێر ئاو بوو ئەوە ڕابردوو نزیکی چییە؟ ڕابردوو نزیکی ڕاگەاندنە، چونکە بەس نونەکەم لێ لایدایە، مادەم نونمان لە چاوگدادا ڕابردوو نزیکی ڕاگەاندمان لە بۆ دروستە بی. ئەدی ئەو نونە چییە؟ ئەو نونە جێناوی لکاو لە بۆ نەمامەکان دەگەڕێتەوە، کەواتە کاری مەرز لە ڕێژەی ڕابردوو نزیکی ڕاگەاندنە. ئەدی ئاوەکە بگرنەوە لە چ ڕێژێکدا؟ بگرنەوە بیکەنەرێ مەگرنەوە، مادەم بەمەی نەرێکرا کەواتە داخوازیە. بۆیە دەڵێن چی ڕاستە؟ دەڵێن ڕابردووی نزیکی ڕاگەاندن و داخوازی. وەڵامی ڕاست و دروستە، وەڵامی ئەی بریتیە لە وەڵامی ڕاست و دروست. و هەروە ئەم فکرەیشمان هەیە کە جارێ بابەتەکانمان نەخیندێت، داوای بکەر و بەرکاری دەکا. لە بابەتی حەفتەم و هەشتەمی وەرزی یەکەم باس دەکەین ئینشاءڵڵا. لێرەدا هاتینە کۆتایی بابەتی ڕستەی شێوازی مەزید. تاوەکو بابەتێکی تر هەر شاد و سەرفراز و کامەران بن. سەلام عەلەیکم و ڕەحمەتوڵڵاهی وبەرەکاتو.